سەبارەت بە دۆسەیەکی نەوتە لە باشووری کوردستان نەوت بۆ وڵاتانی دنیا بۆ تەمایی پێشکەوتن، بەڵام بۆ هەرێمی کوردستان بۆ تەمایی دروستبوونی کێشە و برسیکردنی هاوڵاتیان و پرسی فرۆشتنی نەوتیش بۆتە گرێکوێرە و کەس نازانێت داهاتی نەوت بۆ کوێ دەڕات و چۆن سەرف دەکرێت. لە مانگی حوتی ساڵی 2014 کابینەی هەشتەمی حکوومەتی هەرێمی کوردستان بە ناوی حکوومەتی بنکە فراوان بە بەشداری تەواوی حیزبەکانی کوردستان دامەزرا. پاش مانگێک لە دامەزراندنی شەڕی داعش دەستی پێکرد. ئەوە لە کاتێکدا بوو کە ماوەی 2 مانگ بوو حکوومەتی ناوەندی عێراق بەشە بودجەی هەرێمی کوردستانی بڕی بوو کە 14 تریلیۆن دیناری ساڵانە بووە. وەزیری دارایی و ئابووری حکوومەتی هەرێم ڕێباز محەممەد حەملان ڕۆژی 11 مانگی 3 ساڵی 2015 لە دیداری سلێمانیدا ڕێگەیان بۆ دابینکردنی موچەی 1 مانگ بۆ موچەخۆران پێویستیان بە 850 ملیار دینارە بۆ موچەی 680,000 فەرمانبەر و 650,000 کەسی دیکە لە خانەنشینان و کەسوکاری شەهیدان و چیمیاباران و ئەنفالکراوان و چاودێرانی کۆمەڵایەتی کە لەو 850 ملیار دینارە بڕی 303 ملیاردی بۆ هێزەکانی وەزارەتی ناوخۆ و پێشمەرگەیە. پاژەوەش لە مانگی 10 ساڵی پار پارتی ڕێگەی بە سەرۆکی پارلەمان نەدایەوە بگەڕێتەوە هەولێر و پارلەمانی پەکخست. لە سەرەتای ساڵی 2015 تا مانگی 6 ساڵی پار حکوومەتی ناوەندی عێراقی بڕی 2 تریلیۆن و 264 ملیار دیناری ڕەوانەی حکوومەتی هەرێم کردووە. پێشتر و لە ساڵی 2015دا حکوومەتی هەرێم و عێراق لەسەرەوە ڕێکەوتن کە ڕۆژانە حکوومەتی هەرێم 550,000 بەرمیل نەوت بنێرێت بۆ عێراق و حکوومەتی عێراقیش لە بەرامبەردا بەشە بودجەی هەرێم بنێرێت کە لە سەدا 17 کۆی بودجەی ساڵانەی عێراقا. هەروەها جگەلەوەش حکوومەتی ناوەندی بەغدا ساڵانە بڕی 1 تریلیۆن و 200 ملیار دیناریش دەداتە پێشمەرگە. لە 14 مانگی 2 ئەم ساڵدا لە پرۆژەیەکی چارەسەریدا بزوتنەوەی گۆڕان داوایان کردبوو کە وەزیری سامانە سروشتیەکان متمانی لێوەربگیرێتەوە و گێڕانەوەی پارە نووسەکانی فرۆشی نەوت لە بانکەکانی وڵاتی دەرەوە و بانکە ئەهلیەکانی هەرێم بۆ بانکەکانی حکوومەتی هەرێم بگەڕێنرێتەوە، بەڵام هیچ کەس و لایەنێک گوێی لێ نەگرتن و ئەوانیش هیچ کاردانەوەیکی جدیان نەبوو. هەروەها پارلەمانتاری گۆڕان لە پارلەمانی هەرێم عەلی حەمەد ساڵح ڕێگەیان پارەی فرۆشی نەوت نەهاتۆتە سەر ژمارە حسابی حکوومەتی هەرێم. هەروەها حکوومەتی هەرێم 20 ملیۆن دلار قەرزارە و وەزارەتی سامانە سروشتیەکانیش 9 ملیار دلار. داهاتی نەوت تەنها بە بۆری بڕی 850 ملیۆن دلارە لە مانگێکدا، بەڵام تەنها بڕی 350 ملیۆن دیناری بۆ موچە سەرف کراوە و ئەوی تری دیار نییە. زیاتر ڕوونی کردوتەوە و ڕێگەیان داهاتی نەوتی هەرێم لە ساڵانی 2013 و 2014دا بۆ هەر ساڵێک 13 ملیۆن دلار بووە کە بڕی 12 ملیۆن و 800,000 دلاریان داوە بە موچە، کەچی دەڵێن حکوومەت 21 ملیۆن دلار قەرزاری بانک و کۆمپانیەکانە. ئەوە لە کاتێکدایە کە لە ساڵانی 2013 و 2014دا حکوومەتی عێراقیش بەشە بودجەی ناردووە. شەوی ڕابردوو بەرپرسی لیژنەی دارایی پارلەمانی هەرێمی کوردستان دکتۆر عەزەت سابیر لە لێدوانێکدا بۆ کەناڵی KNN ڕایگەیان لە سەدا دەی داهاتی نەوتی هەرێم بۆ بانکی کوردستانی نێودەوڵەتیە کە بانکێکی ئەهلیە و هی پارتیە. لە سەدا دەی تری پارەی نەوت دەچێتە گیرفانی 3 کۆمپانیای ئەڵمانیەوە. هەروەها لە سەدا دەی تری داهاتی نەوت دەچێتە گیرفانی ئەو کۆمپانیایانەوە کە بەرهەمی نەوتی هەرێم دەکڕن. لە سەدا دەی تری دەچێتە گیرفانی ئەو کۆمپانیایانەوە کە بەرهەمی نەوت دەردەهێنن. لە سەدا دەی تری داهاتەکە دابین کراوە بۆ خەرجیەکانی وەزارەتی سامانە سروشتیەکان. واتە لە سەدا 50 داهاتی نەوت لە پرۆسەی بەرهەمێنانی نەوت و فرۆشتندا سەرف دەکرێت، واتە دەگاتە حکوومەتی هەرێم شتێکی ئەو تۆی نامێنێتەوە. وتیشی لە کاتێکدا کە بەرمیلێک نەوت 40 دلار دەکا کەچی وەزیرەکەی پارتی بەرمیلێک نەوتی هەرێم بە 31 دلار دەفرۆشێت. لە کۆتاییشدا دکتۆر عەزەت سابیر بانگەوازی کرد هەرێمی کوردستان توانایی هەیە کە ڕۆژانە 1 ملیۆن بەرمیل نەوت بەرهەم بهێنێت و دنیا
لەلایەک پارەی گومرگ و سەرپێچی و پارەی ئاو و کارەبا وەردەگرێت و پارەش زۆرە، بەڵام قەیرانی دارایی دروست کراوە، بۆیە دەبێت یەکێتی و گۆڕان و یەکگرت و کۆمەڵ لە حکوومەت بکشێنەوە کاتێک دیاری بکەن بۆ هەڵبژاردن و ئەو قەیرانە کۆتایی پێبهێنن.